پانزەیەمین ساڵڕۆژی دەستگیرکردنی ئۆزۆلان لە شاری کەرکووک ژمارەیەک نوێنەرانی حزب و لایەنە سیاسیەکان و دانیشتوانیگەڕێکی شۆرجە لە بەردەم وێنەی مامەڕیشە گرتبوونەوە و ڕێپێوانی هێمنانیان ڕێخست و چەندین وتار خوێنرانەوە و هاوکات چەندین دروشم بۆ ئازادکردنی بەرزکرانەوە. لە بەیاننامەیەکیشدا وێڕایدانەکردنی دەستگیرکردنی ئۆجەلان ئەو هەنگاوەی حکومەتی تورکیایان بە پیلانیگێڕی نێودەوڵەتی لە قەڵەمدا. هەردەو چوارچێوەیەدا ئەندامانی لانجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان و چالاگوانانی مەدەنی دەستگیرکردنی ئۆجەلان یانیدانەکرد و بە ڕۆژێکی ڕەشی مێژوویان ناوبرد. ئاماژیان بۆ ئەشکرد ئەشکەنجە و زیندان و کاولکردن گەلی کورد ناچار بە ملکەتی و دەستەمۆیی داگیرکەران ناکات و دەستبەرداری مافەکانی خۆی نابێت. هەروەگەوەشیان خسەر و ئۆجەلان تەنها سەرکردەی حزبێک نییە، بەڵکو سەرکردەیەکی نەتەوەییە و بە پێویستیشی دەزانن کوردوانە لەو پیلانیگێڕیە وەرگرێت و یەک ڕیزی خۆی بپارێزێت. مێژووی سەلماندی نە زیندان، نە ئازار، نە ئەشکەنجەدان، نە ڕاوەدوونان، نە تەعریب، نە تەبعیز لە لێرە لە ڕۆژهەڵات لە ڕۆژئاوای کوردستان هەروەها لە باکوور شۆڕشی کورد ناتوانن لەناو ببەن و کوردبوونی ئێمە نەتەوەی ئێمە ئەگەرچی زۆر هەوڵیاندا شوناسی نەتەوەتیمان لەناو بەرن بیکوژن لە ڕێگەی گرتنی ڕێبەرەکانەوە نەیانتوانی ئەم شتە بکەن و ئێستاش هەر بۆ مێژوو سەلمێنرا کە جەنابی عەبدوڵڵا ئۆجەلان دەتوانێت لە زیندانیشەوە پەیامەکانی خۆی بنێر. ئێمە لە بڕی ئەوەی کار لەسەر مەسەلەی نەوتو وەبەرهێنان و ئەو کارانە بکەین لەگەڵ حکومەتی تورکیا پێویستە ئەو کارانە وەکو فشار بەکاربێنین بۆ ئازادکردنی جەنابی ئۆجەلان و هەموو ئەو گرفتانەی کەوا لەلایەن حکومەتەکانی ترەوە هەمیشە ڕیزبەندی و یەکڕیزی و چاکردنی وەزعی ناوخۆیی ناو کورد نەکەین بە قوربانی هیچ بەرژەوەندیەکی ملەتەکەمان کە پێم وایە ئەمە کارەسەرەکیەکەی نەتەوەی کوردە. عەبدوڵڵا ئۆجەلان بە تەنها هێمان نییە بۆ پارچەیەک یاخود گروپ و تاقمێک نەخێر هێمایە بۆ هەر چوار پارچەی کوردستان و هەمیشە یەکێتی نیشتیمانی کوردستان لە چوارچێوەی ئەجەندای نەتەوەییە بەرگری لە مافەکانی سەرکردە و گەلی کورد کردووە لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان. وەک بەشداربووانی گربوونەوەکە ئاماژەیان بۆ کرد لە کاتێکدا پرۆسەی ئاشی لە باکووری کوردستان ڕووبەڕووی ئاسەنگ بووەتەوە، پێویستە لەبری ئەوەی فشارەکان سوڕ بکرێنەوە بۆ هەناردەکردنی نەوت، پێویستە هەوڵ و فشارەکان بۆ ئازادکردنی ئۆجەلان بخرێنەگەڕ. بازه سلام مبارک.